ملی کاژمێر دەڕوات، بەڵام ئەوان لەو دیوی دەرگاکانەوە بەندن و کات بۆیان وەستاوە. تەمەنی 50 ساڵە و لەژێر چاودێری پزیشک و ڕێنمایی دەروونیدا، 8 ساڵە لەم نەخۆشخانەیە. دەرونی بەجۆرێک ماندووە، بەباشی بیری ناکەوێتەوە بەچی هۆکارێک هاتۆتە ئێرە. هەرچی دەڵێن لە ناخێکی پاکەوە دێت و نازاندرێت ڕاستە یان چەوت. هەر لە خەفخانەی کەوتم و سوودە بۆ میترەویش هێنامی بۆ ئێرە. کوتما ڕۆمە ڕۆم کەس هێنامی بۆ ئێرە. کوتیاشان کوتی لێرە بە لێرە بە لەگەڵی دانەنیشت مەرکتم ئەڕۆمەوە. ئێمیش هێنای بۆ ئێرە ماڵەوەی نەزانیە هێنامیە بۆ ئێرە. تۆ پێشەوەی بێی بۆ ئێرە لەکوێ بووی؟ من لە هەولێر بووم. ماڵەکەمان لە هەولێر نییە بڵێم لە ماڵەکەمان من ڕۆشتە بووم ڕام کردە بووی دەست براکانم و لە دەست خوشکەکانم ڕام کردە بوو. بۆچی خوشک و براکانت ئازاریان دای؟ نە وەڵا ئازاریشیان نەدام بەسەر خۆم وایە کە دێتە مێشکمەوە ئەڕۆم ئەڕۆم بۆ شوێنان. ئێستا چەندێک هەنێ خوشک و براکانت نەبینی؟ وەڵا 5 ساڵە بێ. 5 ساڵە ناتوون بۆ لا تۆش نەچوون؟ منی نەچوون. بیریان ناکەی؟ چۆن بیریان ناکەم بیریان ناکەم بەس چیان پێڵی لێرەوە چی قسێکت هەیە بۆیان؟ ئەڵە مشکی لەم بۆ حال کەنەم شتانە ئاڵێ خوشکەکەم خوشکەکەم منداڵەکانی دو ساڵە خێزانەکەی هێناویانە تا نەخۆشخانەکە. ئیتر لەو کاتەوە سەردانیان نەکردووە، وەک خۆی دەڵێت باوکی و زەڕدایکی هۆکار بوون کە تەندروستی بگات بەم حاڵەی ئێستا. لەگەڵ ئەوەش بەردەوام ناوی باوکی لە سەردەمیەتی و دەڵێت گردنی ئازاد دەکەم. نەخۆش بووم، سەحران لێ کردبووم، ئامژنەکەم خۆکر بە دووا خۆکر و بە یەکیەکە باخە لە ئەخر مشکم شلقاش لەقانم باوکم ئەدیمان هاوتی ئەو شۆش کەکسەلار هاوگردنیشم ئازا کردووە بچێتە حەسقی ناکەم ئازا کرد ئەو خەتای ئەو بوو خەتای ئەو باوکم بەس گردم ئازا کرد و قەی ناگا باوکم هەر باوک ئەو فرێو هەر خزمەکە جرگی جادەکەوانیا باوک تو ئەو پیاو بۆی تۆ پڕۆ بوو باوکم بوو شۆڕش بوو دیلمان بوو شۆڕش بوو باخانی خوشکم بوو لەگەڵ خەپە بوو پێڕۆناکردنەداری چمە دەرەکتم خەڵکی نەپریام ئەوانە گوێم لێ بوو خەوتم لە خەوتم نابووم دیلمان هەستا لە خاوێ مەسەر بە هۆڕۆی بە خەپەوە نەمزانی بە دوعاوان لە هینی ئایەکەیتە دەرێ کێتە دەرێ دوعاو شدی ئەوان دوعام زۆر لێ کراوە خەتا چون بۆ خۆرماڵش نەترساوم ینە ئەهم ڕهابیا ڕۆشتم نەترساوم بەیان داعشە ڕۆشتم نەترساوم. جگە لە چارەسەری پزیشکی نەخۆشەکان بەردەوام لەلایەن توێژەری دەروونیەوە چاودێری دەکرێن و ڕێنمایی وەردەگرن. هەر یەکێکمان چەند توێژەرین بە گوێرەی توێژەرەکان عەدەدی نەخۆشەکان دابش کراوە بەسەرمانە. هەر یەکێکمان کۆمەڵێ نەخۆشمان هەیە کە یین بۆ دەوام ئەچین بۆ لای نەخۆشەکانی خۆمان بەپی ئیتر قسەیان لەگەڵەکەین لەگەڵیان دانیشین. هەر نەخۆشە و کۆمەڵێک مەعاناتی خۆی هەیە، کێشەی خۆی هەیە، بەپی کێشە و مەعاناتی نەخۆشەکە ئێمە ئەوەی بە ئێمە بکرێ چارەسەریەکەی. لە ئێستادا نەخۆشخانەکە بەهۆی پێنەدانی موچەکانیانەوە بەشێک لە کارمەندەکانیان دەوام ناکەن و ئەوانەشی لە ئەرگدان دەبێت هەوڵی زیاتر بدەن بۆ ئەوەی شەو و ڕۆژ لە نزیکەوە ئاگایان لە نەخۆشەکان بێت. عەدەلی سەمن ینی هەتا بەیانی بە خەبەرم ینی ئەبێ هەڵسوکەوتیان بزانین چیە من لە کامێرام لای بزانم لە کامێرەکەەوە سیرەکەم بزانم نەخۆشێ یا چی ئەکانە هەتا ئەوانە هەیە بێ حسابی ئەوە بکەی ینی خۆی کرد مەسە بە ژوورێکا بزانی هەتا کەیەتە دەرەوانە بزانین چی ئەکا. بەپێی ئەو ئامارەی نەخۆشخانەکە داویەتی بە تۆڕی میدیای ئێستا لە ساڵی 2019 زیاد لە 35 بەخشراو لە نەخۆشخانەی سۆزی دەرونی لەژێر چاودێریدا بوون و لەو ژمارەش بەشێکیان دوای وەرگرتنی چارەسەر باری دەرونیان باش بوو و گەڕاونەتەوە ناو خێزانەکانیان. لە ئێستاشدا 19 کەس لەم نەخۆشخانەیە چارەسەر وەردەگرن. شەهێن وهاب، تۆ ڕیمیدیای ئێستا، سلێمانی.